گۆران عەبدوڵڵا پەیامنێرێکی کێنێن ڕاستەوخۆ هەواڵ و زانیارەکانمان بۆ ئەگوازێتەوە. گۆران سڵاوت لێ بێ و بەیانیت باش. ڕوودا و زانیارەکانی ئەمڕۆی سلەیمانی چییە؟ بەیانی تۆ بینەرانی کێنێنیش باش لارە. ئێستا ئێمە لە سنتەری بەخشین و خوێن و باڵین بانکی خوێنی سلێمانین. لێرە ڕێکخراوێکی لێ ڕێکخراوی بە پێی یاسا ئەم ڕێکخراوەکە لە ژمارەیەک لە ئەندامەکانی وە چەند خۆبەخشێکی دیکە لێرە ئامادەن بە مەبەستی بەخشینی خوێن بۆ توشببووانی تالاسیما کە ئەمان ساڵانە پێویستیان بە ڕێژەیەکی زۆری خوێن هەیە و ئێستاش لێرە سەرۆکی ڕێکخراوەکە بەرزان کەمال لەگەڵ کارزان کەمال لەگەڵ مایە کاکەزان ئەزیێت نەبێ بفەرمووتە ئێرە و پێم بڵێ ئێوە ئامانشتان چییە لە ئەنجامدانی ئەم هەڵمەتە؟ ئێمە ڕێکخراوی بەپی یاسا ڕێکخراوێکی یاسایی مرۆیین بۆ هۆشیاری یاسایی و پاراستنی مافی مرۆڤ لە دوو بوارە کار دەکەین، بواری یاسایی و بواری مرۆیی. ئەمەش وەکو یەکێکە لە چالاکیە مرۆیەکانی ڕێکخراوەکەمان بە مەبەستی هاوکاریکردنی توشببووانی نەخۆشی تالاسیما. ئەم ئەندامانەتان کە ئەمڕۆ لەم کەمپینایە بەشدارن ژمارەیان چەند؟ نزیکی بۆ 20 بۆ 25 ئەندامی ڕێکخراوەکەمان ئامادەیە. لەگەڵ چەنا خەڵکی کەش کە وەکو ڕێکخراو ئێمە ئامادەمان کردوون بە مەبەستی بەشداریکردن. ئەگەر ئەمە وەکو کۆتا پرسیارم بێت و بەڕێزیشت ئەوەی هیلاگ نەکەم، ئەمە ڕۆژانی تریش بەردەوامە بێم کەمپینە یاخود تەنیا ئەمڕۆیە؟ ڕۆژانی کە چالاکی مرۆیی ترمان ئەبێت لە بواری جینگە، لە بواری وەرزشی، لە بوارەکانی ترە و ئەکرێت مەسەلەن ئەم چالاکیە دووبارەکەینەوە لە کاتی چترە. پاس بۆوتەکانە کاتم گرتی لارە ئەمەو ئاماژە بۆ بکەم ساڵانە چەندین هەڵمەتی جۆرا و جۆر لەلایەن ڕێکخراوە جیاجیەکانەوە بۆ بەخشینی خوێن ئەنجام دەدرێت، بەڵام لەگەڵ ئەوەیشا هێشتا بانکی خوێن هاواری ئەوەیەتی کە ڕێژەی خوێن لە بەفرگرەکان یاخود لە بانکەکەیان ناکەمە و ئەوش بۆ ئەگەڕێتەوە کە ڕێژەی توشببووانی تالاسیما زۆرەوە چارەسەریی ئەو تۆشیان بۆ ناکرێت لەلایەن حکومەتی هەرێمەوە بە تایبەتی لە دوای قەیرانی دارایەوە کەمتر ئەتوانن چارەسەری گونجا و حکمی بۆ توشببووانی تالاسیما دابینکەن. بەڵێ، سوپاس بۆ پەیامنێرمان گۆران عەبدوڵڵا کە ڕاستەوخۆ لە سلەیمانی و لەگەڵمان بووی. سوپاس بۆ زانیارەکان.